ڕێژەی شێ لەناو خاکەکە دڵنیام هەمووتان بینیدانە خاکەی وەکو بۆدرە وایە ئەوەم شتێکی لێ بکەرە ئاسمانە تەقوتۆزی دنیای نەکاوە ڕێژەی ڕوتوبەتیایە بەسەدا سفرە بۆیە ڕێژەی ڕوتوبەیان ڕێژەی شێ هەبوو هەندێک شێعری بەکارێن لەوە کاتی خۆی خۆم و کرێنەوە لەزیوە ڕێژەی شێ لەو خاکە بەسەدا سفرە وەکو بۆدرە وایە ڕێژەی شێ گرنگە بۆ خاکێک بتوانێت جێگیر بێ یعنی لە ڕووتانەوە و لە ڕاماڵین خۆی بپارێزێت جگەر لەم هۆکارانە کە هۆکاری سروشتی هۆکاری تریش هەیە مرۆڤ بەتوانێت دەستکرد بێ و هۆکاری سروشتیمانی شەیەکێک لەو هۆکارانە کە لەم دەدەخا لەم ڤیدیۆ باسیەکە سەوزایی چۆن کارەکاتە سەر سیستەمە ژینگەیەکان ئیکۆسیستم ئێستا باسێکە لەسەرەکە شتێکی بیابانە وردە تۆرێکی بچووک کە دارتوویەک تۆکەی بەخۆزەن کە زەنیانەیەکە لە خێرا بێتە دارێک ئەشێت چەند ماڵێک لە ژێری دوێتیانەوەە گەورە بێت ئەمەش وا ئەکات شەمسوودێکی دێ یەکێک لەو سوودانە چینی سەرەوەی تێ و ترێ بەشە سەوزەکە بەشە زیندۆکەیەتی دڵا و قەدەکانی وەکو خوێنتانە لە مەنهەجی خۆتانە باسی ڕۆژەپێکاتنەکە و خۆراک گاردینەکە و بێجگە ئەمانە هۆکارە زیندۆکانی تری ژێنێ بۆ ژینگە بێتە زیندگەیەکی سروشتی هۆکارە زیندۆکان و نازیندۆکانی دیارە ئێستا ئەچینە سەر باسی ڤیدیۆکە بزانم چۆن سەوزایی ڕاگیری خاکەکان چی لە ڕیشکی دارەکان سەوزایی بۆچی ڕاگیری خاکەکان ڕیشکەکەی وەکو کردارێک ئیشەکات لە ژێرۆ خاک ڕاگیرەکە ئیتر ئەو خاکە ئەتوانی حتا بە کەشکاری لافا و کەمتر کاریگەریە لێ لەسەری چونکە ڕیشکی داری مەزانی چیەکات ئەموان بینیمانە لە حەقیقەت هەیە بشنەڵەکەنی تۆپەڵێکی خۆڵی هاتێەوە ئەو تۆپەڵە چیە خۆی بۆ خۆی گرنگی چی دەرەکات ڕیشی لەبەرەوە خاکەکە بە یەکۆ چیەکات گرێدا لە کەشکاری و ڕاماڵی ئەی پارێزی ئێستا چینە سەر ڤیدیۆکە بە ئینگلیزیە ئەتوانین بڕگە بڕگە باسیەکەین وە Novel ecosystems are communities of plants and animals that were put to use problems. Humanist problem. Degraded landscapes are the source of some of the world's greatest problems. Human poverty, species extinction, and desertification, just to name a few. But the good news is, nature is incredibly resilient, and broken ecosystems can bounce back to health with just a little nudge in the right direction. Nature will heal itself if we give her the right conditions. In this video, I'll show you how to help nature help herself. So how do we even measure ecosystem health? Like, how do we know if we're repairing a damaged environment or not? The filmmaker and ecologist John D. Liu describes 3 metrics of a healthy ecosystem. The first one is biomass. So biomass is the living organic material present in an environment in the form of plants, animals, and microorganisms. So this tree, its leaves and branches and roots, birds and soil organisms are all biomass. A healthy ecosystem has lots of living biomass. Next, we have necromass. يعني بارستي زيندو قال بارستي زيندو معناه وني او اخوار ومردو هرچند بناوكا اگر ترجمه كي بارستي مردو نيكروماس يعني بارستي مردو ما بس يوي كدار زيندو زيادر چيني سروان جامعيات كدار زيندو چي كان متانا بولي هشت بس سمعنا كدار زيندو هنا ڕۆشنەپێکاتن چەند گرنگیەکی هەیە هەرما کەمە بگرنەوە بۆ مەنهەجەکە بە شێوازێکی تر یەکێک لەوانە چی ئەکا بێجگەرەوە سەرچاوەی خۆراکە بۆ هەموو زیندەوەرەکە یان ئەگەر کردار ڕۆشنەپێکاتن بوەستێ ژیان ئەوەستێت دوو شتی زۆر گرنگ دەکات سێشت یەکێکیان
کار دەکات لە کەمکردنەوەی دوارەکسیدی کاربۆن کە دوارەکسیدی کاربۆن گازێکی گەرمترە بۆ ژینگە. ئەو شەیەکە لە احتیباس الحراری گوێتان لێ بووە لە ئەخبارە جیهانیەکانە لە هەواڵە جیهانیەکان لە احتیباس الحراری یعنی چی؟ یعنی فەنخواردنەوەی گەرمی کارگەکان دوارەکسیدی کاربۆن دروست دەکەن، سەیارەکان دوارەکسیدی کاربۆن دروست دەکەن، خۆمان شتە سوتێنین دوارەکسیدی کاربۆن دروست دەکەن، هەناسەدەین دوارەکسیدی کاربۆن دروست دەکەن. ڕێژەی دوارەکسیدی کاربۆن لە سروشتا بە شێوازێکی سروشتی 0.2% یعنی لە 10,000 دوو بەش. ئەمە ڕێژەیەکی قیاسیە. ئەم ڕێژەیە ئەگۆڕێت لەو ناوچانە کە کارگەیان هەیە ڕێژەکە بەرزە. لەو ناوچانە سەوزایی زۆرە ڕێژەکە نزمە یان قیاسیە ماناوەندە. ئەمە سوودێکی ڕۆکە. سوودێکی تری بۆم باسکردن لە دەرسی شار. شەوان کاتێکە ڕۆک ئیستراحەتەکە چی ئەکا؟ ئاو بەرهەمێنێ. ڤیدیۆیەکی ترمانەیە کە قسمەت وشارە باسیەکەین ئاو ڕۆک چۆن ئاو بەرهەمێنێت. بەیانیان دەست بەسەر شیمەرەکە ئەوەی دەستتەبە ئەوە چییە؟ ئەوە ئێمە پێژین چییە؟ بەڵام خۆی لە ڕاستیە شیە و سەهۆڵ و هەڵم هەر هەمووی چییە؟ ئاوە لە هەرسێ دۆخە جیاوازەکە. یعنی کەواتە ڕۆک یەکێکە لەو زیندەوەرانە ئەتوانێت ئاو بەرهەمبێنێ. ئەمە شتکارێکی گرنگە سەرڕایەتیداری سێهەم هەر هەمووتان ئاشنان پێی کە دروستکردنی خۆراکە بۆ زیندەوەران. ئەمە بەشی سەرەوە بایۆماس. نێکرۆماس چیەکە؟ نێکرۆماس ڕیشکەکەیەکی. ئەگەر لێرە ماوسەکە بخەینە سەری. ڕیشکی دارەکەیە. ڕیشکی دار تەمەن هەرچەند لەوێن تێبینیم لەسەر ئەو شەڕەیە دیکرۆماز یعنی بارستەی نازیندوو. خۆی ڕیش ئەگەردار ڕیشکەکەی بگاتە شوێنە خۆراکی تیانەوێت وشکە بێتەوە. بەڵام ترەوە زانەوەیە کە بۆ ئەوەی جای کەنەوە چینی سەرەوە لەگەڵ چینی خوارەوە. ڕیشی گرنگی چیە لە جێگەکردنی خار؟ ئەوەی سەرۆ کە باسمان کرد سێشتەکەیە. ئاو دروست دەکات لەگەڵ دوارەکسیدی کاربۆن کەمەکاتەوە ئۆکسیژین زیاد دەکات. چینی خوارەوە. خۆی لە ڕاستیە چینی خوارەوە بەرەنگاری کەشکار و ڕاماڵی نەکات. حتا ئەگەر لافاو بەری ئەو شوێنە بکەوێت ڕیشکی دارەکان چڕوپڕ بنا لە خۆڵەکەی هەر هەمووی ببات. Mass is the amount of dead material in an environment. So, leaf litter and twigs, dead rotting wood, and the amount of carbon in the soil are all necromass. A healthy ecosystem has a lot of dead material in it because necromass breaks down into organic matter in the soil, which becomes the food for soil organisms, which grow more biomass. The third element is biodiversity. Biodiversity is the variety of different life forms present. A healthy ecosystem has lots of different species that have all kinds of interdependent relationships with each other. بڕگەیەکی تر بەڕەسم کردوێتی ڕسمی کەلێشک و باڵندەوانە. ئەوە ئاماژەیە بۆچی؟ کە ڕووبەری سەوزایی لە شوێنێکا زۆر بێ کۆمەڵە زیندەیەکانی ژێر بووین. ئێمە ئەگەر بەداخۆ من لە 2003ەوە لە دەربەنیخانی شتەجێم 2003 دەربەنیخان ڕۆکی زیاتر تیاوتایس. بڕۆ ئەو تەپۆڵکە و شاخانە ئەڵێی سەری تەشبیه نەبێ ڕووتاوە هیچ یعنی ئەوەش هەیە هەڵێکێشە سەرەڕایەوە ڕۆکی تازە نانێژرێ ئەوەش هەیە خەڵک بەرەوێتی هەڵێکێشێ بۆ سوتانم بۆ ئەم شتانە کە ڕووبەری سەوزایی فراوان بوو لە شوێنێکە کۆمەڵگەی زیندەی شتیاکی پێتێ فراوانە بێتە سروش جوانەکانی بۆ گەڕێتەوە وەکو لەم ڤیدۆە شتانی. These species, along with their biomass and necromass, form the structure of what we call the web of life. Once that structure is in place, then the functions of a healthy ecosystem follow. But how do we build a thriving web of life
from bare, degraded ground. We need to stimulate nature to help herself. And that's all it really takes. So we plan to create triggers in order to jumpstart biological activity and begin the repair process. A degraded, eroded landscape is a really hard place for life to take hold. The soil is usually compact. Topsoil is washed away. And once soil has lost its protective layer of plants and topsoil, it enters a cycle of further erosion and degradation. يعني كوي بيشوف صوته كيوتو صوته ودولة دارستان ودولة شوفوا مرة بيتوكو مرة زنديو كان كوي كريس عند دارستاني في شروق السفر كيربا تزنيشاني كتوا. Sometimes even washing all the way down to bedrock. So the first step in fixing a damaged ecosystem is soil stabilization. Now, there's lots of different ways to stabilize eroding soil. I drew some terraces and contour swales, but there are many structures and techniques that can do the job depending on the location and conditions. And you'll have to check out some of my other videos if you want more details on that. But the point is, when we stabilize the soil, we create the conditions for water to infiltrate. Once we get the soil relatively stable and create places for water to soak into the landscape during rains, then we've created the conditions for hardy pioneer plant species to grow. Now, pioneer species are really tough species of plants, cacti, lichens, fungi, and other creatures that can grow in harsh environments to begin building the web of life. A pioneer grass or biological activity in a degraded landscape. كأم سيستم دروس بشيء أكا همو زندية كان هكذا زندية كان دخوي نزيكا كاني رأيك شيء بوخوي هكذا زندو كان شيء أو كل ما سرجم زندو ورانا قيادة وأجر أكو بوري سيدي بكين همو جهانا كان بكتيريا كروا خارجكا رواكا يعني ورانا هموي بين الدستور ودسي بيكتوا كان أول فيديو كم بماوسكا الدستور ودسي بيكتوا من إلهي كم جاي يشتيانه وهاي ودو تكسل هو We begin this evolution when the ecosystem has greater and greater complexity until finally it reaches this relatively stable state. Now, what this climax community looks like is very different in different places. In the Sonoran Desert, it's an ecosystem dominated by the saguaro cactus. In the northeastern US, the climax forest is characterized by sugar maple. A climax community can also be a rich grassland like what used to be the Great Plains of the United States. And where I live in Oregon, the climax community is dominated by Douglas fir, or western hemlock. But the point is that nature is moving. You start with bare ground, and then it develops from there. أجر بقدر يكم جان أو الروكي ألو براوي نكاني ذكرت أو الروكا ركابك وهي كوي اليابان إيش داري كم تياي وردا شوني كتير ذكرت كشيا روكا بشوكا كاني تياي وردا شاخا كان روكا درخت جورا كاني تياي ناوش شاخا كان درخت جورا كاني تياي وشوا سيستم ژینگەی ئەو ژێتەوە ئەگەرەکو نەمامناشتن بەردەوام بێ و ئەوەش هەیەکە هەڵی Many ecosystems, the earliest plants that show up on bare ground are what most people call annual weeds. They grow, they set seed, and then they die. The crazy thing is, most of the staple crops eaten around the world by humans are annual plants, just like weeds. Corn, wheat, rice, for example. So most of conventional field agriculture is pioneer species. Now another thing I'd like to mention, our Japanese farmer Masanobu Fukuoka
suggested a bold plan of assembling hundreds of thousands of seeds of all types and rolling the seeds into tiny clay balls, which he called seed balls. He proposed to load the seed balls up in seeds. Then some species would find the right spot and take root, and we would begin to يعني اگر دیروکی که آب که اوت ارکه با اسمان آروا سر رایوی که جاو خیسی کات ناو ژینگە که ڕێژەیەک تۆ و خاتە خوارەوە هەر تۆ بێتە دارێک سیستەمێکی ژینگەیی بە شێوازی سروشتی دروستە بێت. لای ئێمە هەر دیرۆکەیەک تەرەحکە گاڵتە پێکەنەوە ئێمە دوای کڵاوی بابەزوو کەوتووە لەوێ سەیکە هەر کام لە ئێمە ئەو دیرۆکە ببینێ گاڵتەی تێکە بەس لەوێ سەری شەگرێ بە قسەی شێکەت مەسەلەن نمونەی ئەڵێ هەر تۆیەک چەندێک بچووکە ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی ئەوە تۆ بارستەیەک دروست بکەیت لە بارستە زیندۆکە و نازیندۆکەوە ڕاگیرکردن و جێگیرکردنی بڕێک لە خاک. ئەگە مشتێک تۆ نزیکەی لەوە چێ هەزارەها تۆ بێ هەزارەها دارەچێنێ لەوێ تۆ هەزارەها مەتر کە ڕێک مەتری دووجا لەسەر ئەرزی واقع لەسەر زەویە بیکەیتە ڕووبەری سەوزایی هەزارەها کەڕەتی هەزارەها ژمارەیەک دەرەچێت لە تەسەوور و حساباتی عەقڵا نییە. ئەمە ناوەڕۆک و خولاسە و ڤیدۆکە کەمێ درێژە بۆیە هینم کرد و کۆتاکەی هەرەوەیە لە ئەخیرا ئەڵێ بۆ ئەوەی بایەخ بدەیت بە خۆت بایەخ بدە بە ژینگەکە چونکە مرۆڤ بەرەنجامی ژینگەیە دروست بووە. خۆراک جسمی ئەمە لە خۆراک پێکاتەوە لەشی ئەمە لە خۆراک پێکاتەوە بەرەنجامی ژینگەیە. ئەگەر ژینگەیەکی تەندروست نەبێ سیحەت و تەندروستیەکی باشیش نابێ و ئینسانێکی کامڵ و تەواوش بێ دەرناچێت. ڕێنمایی ئەمە بۆ خۆمان بۆ ئێوەیش کای بێدەکرد. ئەوەی کە حەزی لە گوێگرتن نییە هەر لە سەرەتاوە نەهاتایە دەژوورە بۆ قاعەکە. باوەڕ بکە ئێمڕۆ ئەم سیمینارەم لە مەکتەبێکی سەرەتایی پێشکەش کرد. مەکتەبی سەرەتایی جموژوڵی زیاترە. یەک وشە قسەیان نەکردێ نەک بڵێم لە ئێوە کەمتر قسەیان نەکرد. هەر یەک وشە هەتاوەکو سیمینارەکە تەواو بوو یەک فزەیان نەکردێ. تەلەبەی سەرەتاییشن 4 5 6 4 و 5 و 6 نەبێت. یعنی ئەوە گەورە بەداخەوە یعنی تۆ ئامادەی گوێگرتنە نییە هەر ناتایە دەژوورەوە. کەس پرسیاری نییە. سیمینارەکە تەواو 5 دەقە 2 دەقەم هەیە بۆ ئێوە هەر تاکێک لە ئێمە کای بێدەکەن. یعنی من هاتووم پەروەردەی ژینگەیەش فێرە بکەم کەچی سەیرەکەی پەروەردەی گوێگرتنتیان نییە. هەر تاکێک لە ئێمە پێویستە ژینگە پارێزێک بێت ژینگە دۆستێک بێت ژینگە دروستێک بێت بۆ ئەوەی دارێکە ئەینێژی ئەگە خۆ و ئیسیفادەی لێ ناکەینەوەکەی داهاتوو لەژێر سێبەرەکەیدا دانیشت. زۆرجا خەڵکی ئەم مەنتیقە ئەڵێن کەلار ئیستیعلاماتی جەهەنەمە باوەڕتان هەبێ ماوەیەکی تر کەلار دەبێتە کوێستان. ئەتوانم بێژم 5 کیلۆمتر لە مەنتیقە سنایەکەوە لە کەها لەو پەڕی کەلارەوە بۆ ئیشی سەیارۆشت چوو. ڕەمەزان و دوکانە و ئیشەکان ستە ئێوارە بووم بە پێ هەتا نزیکی بەردەسوور بە پێ هاتم. بەردەسوور دوورە بەژێر دارە هاتم هەستم ئەماندوێتی نەکرد. لێرا لەسەر سی جادەی گڵابەکان لای بانکەکەوە بێرە ئێرە هەر کۆر دەم و چاوتە سوتێنێ. ئەوە چییە؟ ئەوە ئەگەیەنێ خەڵکی ئەم شارە نە حەز لە خۆیان ئەکەن نە حەز لە ژینگەکە نە حەز لە پرسیارکردنەکەن. ئەمە 2019 گروپێکی خۆبەخشمان دروست کرد. من هەندێک جار ئەڵێم 8,000 دار تەسەوورەکەی 10,000 دارمان لە دەربەنیخان ناشتووە. هەر ئەم چالاکیشە دواچۆڕەی چالاکی ئەو
ئەم بەیانیەکردن چالاکی بوو بۆ گروپەکەی خۆمان بەس ئەمە بۆ مەکتەبەکە کردومان 8,000 دارمان ناشتووە کەمپینمان دروست کرد لە ئەوروپاوە پارەیان ناردۆتەوە پارەکەمان داواتە دارەکەمان ناشتووە زەلام متابعەی کردین کەی ئێمە دارەکان نێژین و جێتێڵین ئەو چێ هەڵی کێشێ تەسەور کە ئینسانی ناخی ئەو جۆرە هەیە لەم کۆمەڵگایە کە تۆ چۆن ژینگەیەکی جوان ئەتوانی دروستکەیت هێوادارین کەمێک ئەم سیمینارە ئەنجامی بێ و ئاراستەی دوورکردنەوەیەوە بگۆڕێ ئێستش هەر کەس پرسیاری هەیە جوابی دەدەینەوە